Jimarek dozgerên berên Amerîka dibêjin eger Trump ne serok ba ew ê hatiba tawanbarkirin. Rêberê PKK Abdullah Ocalan dibêje divê HSD pirsgirêkên xwe bê tundûtûjî çareser bike. Piştî 5 salan ji revandina wî ji aliyê DAIŞ'ê ve malbata Ebdulhemîd Qetî digihe Almanya. Ji bernameya Kurd Connection a Dengê Amerîka li Washingtona paytext silav û rêz. Umîdwarim demekî xweş welman were ser. سەدان لە داواکارانی گشتی پێشووی فیدراڵ نامەیەکیان واژوو کردووە و دەڵێن ئەگەر سەرۆک ترامپ کەسێکی تر بوایە بەهۆی ئاستەنگ دروستکردن لە بەرامبەر دادگا تاوانبار دەکرا. هەرچەند ڕاپۆرتی ئەنجومەنە تایبەتەکە هیچ پەیوەندیەکی لە نیوان کامپێنی ترامپ و دەستێکەڵاوی ڕووسیا لە هەڵبژاردنەکانی 2016 دا نەدوزیوەتەوە، بەڵام ئاماژە بە دەیان کردار دەکات لەلایەن سەروکەوە لە شیانی ئاستەنگ دروستکردن و ڕێگریکردن لە دادگا. سەرۆکê Komîta Dadweriya Encûmena Nûnerên Amerîka biryare îro li gel berpirsên Wezareta Dadweriyê kom bibe ji bo çareserkirina nakokiyên girêdayî raporta rawêjkarê taybet Robert Mueller li dor Rûsya. Raportê diyar kiribû ku ne Trump û ne jî rêvebiriya helmeta wî ya hilbijartinan ti pêwendiyên nehînî bi Rûsyê re nekirine da ku di hilbijartinan de bi ser keve. Lê raportê herwiha behsa wê yekê nekiriye ku Trump bi hewldana ji navbirina vekolînên 22 mehên rê li dadweriyê girtiye ya na. بەرەنگارەکانی ڕێبازی دەرەوەی ئەمریکا لەم هەفتەدا لە ژێر تێشکێکی زۆرتردایە پاش ئەوەی کۆریای باکوور موشەکە هاویژەکانی تاقی کردەوە و لە کاتێکدا نزیک بە ئەمریکا سەرۆکی ڤێنزوێللی نیکۆلاس مادۆرۆ لە ڕاپەڕێنێک لەلایەن لایەنگیرانی سەر بە ڕێبەری ئۆپۆزیسیۆنی سەرۆککۆماری خۆڕاگەندراوی کاتی خوان گایدۆ ڕزگاری بوو. Koreya Bakur li deryaya ber ava xwe ceribandina mûşekan kir. Serok Kim Jong Yung jî çavdêrî kir. Her wiha ceribandin di demekî danûstandinên navbera Washington û Pyongyanê de bê encam mabû pêk hat. Rêvebiriya Trump berê ku toleyan rabike daxwaza pûçkirina çekên navokî dike. Lê Kim jî bi lezgînî daxwaza rakirina toleyan dike. Bo pûçkirina çekên navokî derfeta danûstandinan bi encam heye. Serok Kim jî ev yek bi demek nêzîk de dubare kir. Bo vê jî em hêvî dikin ku ev ceribandin nebe sedema pirsgirêkekê. Em dixwazin vegerin ser masê û danûstandinan bidomînîn. Serokê Komîta Karên Derve yê Senatoyê ya li ser Rojhilata Asyayê Senatorê Komarî Cory Gardner daxwaza zêdekirina toleyan kir û got ku heke em dixwazin li nîvgirava Koreyê bi aştiyane bigihîjin armanca xwe ya pûçkirina navokiyek giştî esehbar û bêveger divê em zextên herî xurt rêve bibin. Di heman demê de têkiliya Serok Trump ya bi Kim re ji aliyê hinekan ve jî tê pesinandin. Ez di vê mijarê de Trump sûcdar nakim. Li gor min, pêkanîna danûstandinan bi Kim Jong Un re tiştekî rast e. Ev tiştekî gelek gelek dijwar e. Lê bi zelalî Koreya Bakur bo dinyayê ziyandar e. Venezuela ji bo rêvebiriya Trump xalek qehirandina din e ji ber ku banga serhildanê ya serokê opozîsyonê Juan Guaidos ku Amerîka alîkariyê dike ya dijî Nicolas Maduro hîn jî bi serkeftin nebûye. Ev tiştên wiha car caran astengî di rê de hene. Serok Trump xwediyê gelek tercîhan e, tercîha siyasî, tercîhên bi hevalbendên din re û herî dawî tercîha bikaranîna artêşa Amerîkî dema hewcedarî hebe. Em vana bo wî amade dikin ku dema helwest biqewime em ê bê çareserî nemînin. Hefta borî Pompeo îdia kiribû ku Rûsyayê Maduro îkna kiriye ku neçe Kubayê. Lê piştî Trump bi Serokê Rûsyayê Vladimir Putin re li ser telefonê axifî, got ku Putin naxwaze maytekirina Venezuelayê bike û her wiha ew û Putin heman daxwaza ya dîtina pêkhatîna tiştek baş ya bo gelên Amerîkaya Başûr parve dikin. Rêberê pkk Abdullah Ocalan bang li Kurdên Sûriyê dike ku pirsgirêkên xwe bê tundûtijî çareser bikin. Ev axaftin tê di demekê de ku tundûtijî li derdora parêzgeha Idlibê bilindtir dibe û Sekreterê Giştî yê Neteweyên Yekgirtî Antonio Guterres xemên xwe li dor wê tundûtijiyê derdibire. Agahiyên berfirehtir di vê raportê de. Rêberê zîndanîkiriyê Partiya Karkerên Kurdistanê Abdullah Ocalan daxwaz ji Hêzên Sûriya Demokrat ya bi rêberatiya Kurdên Sûriye kir pirsgirêkên xwe bê hevrikî di nav Sûriye de çareser bikin. Ev e li gor beyannamekê ku parêzerê wê xwendî piştî hevdîtinekê di yek ji zîndanên Tirkiye de. Rêberê Partiya Karkerên Kurdistanê ewa her ji navenda salên 1980 an de serhildaneka çekdarî li Tirkiye birêve dibit, ji aliyê Kurdên Sûriyê ve bi çavê rêz û hurmetê temaşa dête kirin. Di konferanseka rojnamevanî de yek ji parêzerên Ocalan beyannama wî û sê rêberên dî yên bilindên pkk xwend. İnanıyoruz ki. Em bawer dikin divê hêzên Sûriya Demokratîk pirsên xwe li Sûriya çareser bikin, dûr ji keltûrê tundûtûjiyan, digel piştrastkirinên destûrî di çarçoveya silametiya Sûriya û demokrasiya xwecihî. Herwesa di beyannameyê de hat ku divê hestiyariya Tirkiye li ber çav bête girtin di çareserkirina pirsa Sûriye. Ev e li demekê de Tirkiya gefan li desthilatdariya Kurdan li Bakur û Bakurê Rojhilata Sûriye diket û li aliyekê dî hikûmeta Sûriye xwest hene bi sepandina desthilata xwe li ser tevaya xaka Sûriye û di vê çarçovê de hêzên hikûmeta Sûriye bi piştgiriya balafirên Rûsye gundek û girêkî stratîcî ji destê çekdaran derkirin piştî hefteyekê ji operasyonên leşkeriyên berfireh li bakurê bajêrê Hema û başûrê parêzgeha Edlibê. Her ji spêdê zû me bingeh û cihên çekdaran kirîne armanc û li destpêkê me dever topbaran kir heta me çeperên pêşiyê şikandin û em berdewam bûyn û dê berdewam bîn heta hemû xaka Sûriyê azad bikîn. Opozisyona Sûrî ewa Tirkiye piştgiriya wê dikit ragihand, hêzên hikûmeta Sûriye hewl didin du riyên serekî li wê deverê kontrol bikin wekû hewlek bo bihêzkirina aboriyê Sûriye ewa keftiye ber bandorê cizayan. Hêzên hikûmeta Sûriye deverên nasyar bi herêma bêçek dikite armanc ku ji egera rêkeftineka di navbera Rûsya û Tirkiye de li meha Eylûlê hatibû pêkînan. Lê Rûsya û leşkerê Sûriye dibêjit Operasyonên leşkerî bersiv e bo hêrişên çekdarên tundrê dijî deverên kontrola hikûmetê. Li aliyekê din Sekreterê Giştî yê Neteweyên Yekgirtî Antonio Guterres nîgeraniya xwe li ser zêdebûna kirdarên leşkerî li deverekê ku diviya herêmeka parastî ba diyar kir, piştî raportên li ser wêrankirina hejmareka bingehên saxlemiyê û kuştina sedan sivîlan û koçberiya pitir ji 150,000 kesan derkeftîn. Ev kirdarên leşkerî tundtirîn yek in li dema 15 mehan de ku gefan li ser rêkeftina Rûsya û Tirkiye diket, piştî hikûmeta Sûriye Tirkiye gunehbar kirî ku nikarit wê rêkeftinê bi cih biket. Xalid Fettah, Dengê Amerîka. وەکو هەندی لە میدیاکان ئاماژەی پێدەکەن گوایە جۆرە دیالۆگێکی نهێنی لە نیوان تورکیا و ڕێڤەبەریە سەربەخۆ لە ڕۆژئاوا لە ئارادایە ڕاستەخۆ یان بە نیوانگیری بە مەرجی چوونە دەرەوەی تورکیا لە ئەفرین. بۆ تیشک خستنە سەر ئەم بابەتە شەماڵ بەشیری لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری لە سویدەوە ڕاستەخۆ لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاکە شەماڵ دەم باش و زۆر سپاس بۆ بەشداریکردنتان لە کورد کۆنێکشن. دیالۆگێکی لەو جۆرە ڕێ تێدەچێت؟ بەڵێ سەرەتا سڵاو ڕێز بۆ ئێوە و بۆ بینەرانی کورد کۆنێکشن. لە ڕاستیدا ئەمن لەو بڕوایەدام کە یعنی ئەوە ڕاستە کە بە پێ ئەو زانیارانەی ئێستاکەنە لە دەرەوەن سێ جار چاپێکەوتن لەگەڵ فەرماندەی گشتی هێزەکانی سووریای دموکراتیک و ڕێزدار ئۆجەلان هاتۆتە ئاراوە ئەو چاپێکەوتنەی کە دەگەڵ پارێزەران ئەنجام دراوە دەرەنجامی ئەو دیدارانەیە کە ئێستاکەنە لە ئارادا هەیە. بەڵام ئەوەی کە گرینگە ئەوەیە کە ئێمە لە بیرمان نەچێ هەتا ئێستاکەنە شەرت و مەرجی ناوخۆ لە ناو تورکیەدا، شەرت و مەرجی سیاسی لە ناوخۆی تورکیەدا بۆ ئەوەی هەموار نەکراوە کە بتوانرێت زەمینەی لێکتر نزیکبوونەوەیە، دانوستاندنێک و هێوەرکردنەوەی کێشەکان و ئاڵۆزیەکان لە نێوان لایەنی کوردی لە باکووری سووریا و ڕۆژاوای سووریا و لە هاوکات لەگەڵ لە تورکیەدا بێتە ئاراوە و لە هەمان کاتیشدا من لەو بڕوایەدا نیم کە لایەنی کوردی لەم قۆناغەدا لە پۆزیسیۆنێکدایە کە بتوانێت دەوڵەتی تورکیە قانع بکە بۆی کە بتوانن دوولایەنە ئاستی گرژی و ناکۆکیەکان. کەم بکەنەوە. هەتا ئێستاکەنە تورکیە لە بەرەی لە بەرەیەکدا جێ دەگرێت کە بەرەی ئیخوان و موسلمین و هاوپەیمانێتی قەتەردایە. ئەو هاوپەیمانێتی بە هەموو شێوازێکی لە دژی هاتنە ئاراوەی دەستوورێکی دێموکراتیک بۆ دێسێنترالیزەکردنی دەسەڵات لە ناو تورکیەدایە. ئەمەش شتێکە کە کێشەی ماهیەتی و ڕیشەیی هەیە دەگەڵ پرسی کورد لە سووریە و هاوپەیمانێتی و کەمکردنەوەی گرژیەکانی نێوان کاکە شەماڵ تورکیە و سووریە. ئەگەر چوونە دەرەوەی تورکیا لە ئەفرین مەرجی دەسەڵاتی سەربەخۆی ڕۆژاوا بێت، ئەگەر بێت و تورکیا ملکەچی ئەو جورە مەرجە بێت، دەبی تورکیا چ مەرجێکی هەبێت؟ بەڵێ هەتا ئێستاکانە شتێکی ئاشکرا و ڕوون لە ئارادا نییە. ئەوەی کە تورکیە تا ئێستاکانە وەکو مەرج نیشانی داوە ئەوەیە کە دەبێت پێکاتەی باکووری سووریایە و بڵێن هەرێمی خۆسەر کە لەژێر دەسەڵاتی هێزەکانی سووریای دێموکراتیکدایە دەبێت بە شێوازێک لە شێوازەکان بکەوێتە ژێر دەسەڵات و ئوتوریتەی سیاسی ئەمنی دەوڵەتی تورکیە باس لە سازکردنی کۆریدۆرێکی ئەمنی دەکەن بە پانتایی هیندێک جار باس لە 15 کیلومتر دەکرێت هیندێک جار کەمتر هیندێک جار زۆرتر ئەمەش لە ئەمەش بە هەمان لە هەمان کاتدا بە واتایە دێت کە پێویستە هەموو جوغرافیای ستراتیژیک و سەر سنوور بە درێژایی سنووری نێوان تورکیا و سووریا بکەوێتە ژێر دەسەڵاتی ئەمنی و سیاسی تورکیەدا. ئەمەش لە ئاستێکدایە کە هەم بنپێکردنی سەروەری سووریایە و لە هەمان کاتیشدا پەلامارێکی ڕاستەوخۆیە بۆ ئەو سەروەریەی کە پێکهاتەی سووریای دێموکراتیک، هاوپەیمانێتی نێوان کورد و عەڕەب توانیویتی لە باکووری سووریادا سازی بکا. کاکە شەماڵ تو خۆت ئاماژەت کرد بە دیدارەکەی ئۆجەلان کە لەگەڵ پارێزەرەکانیدا کە قسەی زۆری لەسەرە و ئیمە ناچین ناو ئەو بابەتەوە بەڵام ئەم جورە دیالۆگە تا چەند پەیوەندی بەو بانگاوازەی ئۆجەلانەوە هەیە کە لە دیدارەکەیدا باس کات بۆ خۆدوورخستنەوە لە کەلتوری شەڕ و چارەسەرکردنی کێشەی کورد لە سووریا لە چوارچوەی گەرەنتیەکی دەستوریدا. بەڵێ ئەم پێ وایە ڕۆڵی ڕێزدار ئۆجەلان لەم پرۆسەیدا ڕۆڵێکی ستراتێژیکە و هیچ هەنگاوێک لە نێوان تورکیە و پێکاتەی خۆسەری دموکراتیک لە سووریەدا بە بێ هەبوونی ئۆجەلان و دیالۆگ لەگەڵ ئۆجەلاندا ئیمکانی نەیبێتە ئاراوە. بەڵام لە هەمان کاتیشدا دەبێ ئەوە بڵێین کە ڕێزدار ئۆجەلان چەند جار پێشتریش ڕایگەیاندووە لە قۆناغی ساڵانی 2011 2012 کە لە حەوزێکی بە بێ ئاودا مەلەوانی ناکردێت، واتە شەرت و مەرجی سیاسی گونجاو دەبێ بێتە ئاراوە بۆی کە ئەو بتوانێ ڕۆڵێکی ستراتیژیک ببینێ لە چوارچێوەی هێورکردنەوەی ئەو گرژیانەی کە لە ئارادایە و لە هەمان کاتدا ئاڕاستەی سیاسەت لە تورکیە و لە ناو لایەنی کوردیدا بگۆڕدرێت. ئەوەی کە بەڕێزیان تا ئێستاکانە ئاماژەی پێکردووە پێداگری کردنە لەسەر پرەنسیبەکانی سیاسی فکری ئەوان کە ئەویش لەسەر بنەمای کەمکردنەوەی گرژی ئەتنیکیە لە هەمان کاتدا کەمکردنەوەی ناکۆکیەکان و سازکردنی شەرت و مەرج و دەرفەت بۆ دیالۆگ و مزاکرەیەکی سیاسی. کاکە شەماڵ دانوستاندن و یاخود دیالۆگ لە نیوان تورکیە و ڕۆژاوا بەبی فشاری ئەمریکا و ڕوسیا ئەگەری هەیە؟ لە ڕاستیدا مزاکرە لە نێوان تورکیا و پێکاتەی خۆسەر لە سووریادا شتێکی تازە نییە. بە درێژای ساڵانی 2011، 12، 13 تەنانەت 14 بەردەوام دانوستاندن و چ لە ئاستی سیاسی چ لە ئاستی ئیستخباراتی و لەشکەریدا هەبووە. ئەمەش بە ئاشکرا دانی پێدانراوە. بەڵام ئێستاکانە من لەو بڕوایەدام کە پەیوەندیەکی ئەبەو شێوازە ستراتێژیک کە بتوانێ هەردوو ئەو بارودۆخی کاتوتە ئاراوە بگۆڕێ بەبێ بەبێ هاوپەیمانیتیەک یا بڵین ڕێککەوتنێک لە نێوان ئەمریکا و سووریەدا غەیری مومکینە ئەمە ناتە واتایەکی ئێمە گرنگی و هێز و کاریگەری هێزە لۆکاڵەکان لەبەر چاو نەگرین بەڵام لە هەمان کاتیشدا بۆمان دەرکەوتووە هەتاکوونی هاوسەنگی هێز لە سووریە گۆڕانکاری بەسەردانەیە ئەم دۆخە گۆڕانکاری ناتوانێت بەسەردا بێت بۆ سازکردنی هەر چەشنە گۆڕانکاریەکیش پێویستی بە ڕێککەوتنێک لە نێوان ڕووسیا و ئەمریکادایە بۆی کە بتوانرێت ئەم بوومبەستە سیاسی کە هاتووتە ئاراوە کۆتایی پێ بێت. زۆر بە کورتی لەو ڕۆژەی سەرۆک ترامپ بریاری کشانەوەی هێزەکانی ئەمریکای لە ڕۆژاوادا تا ئیستا دیارە هیچ کشانەوەیەک نەبووە. تا چەند ئەمە کار دەکاتە سەر ڕێباز و بۆچوون و هەڵوێستەکانی تورکیا و ئەردوگان سەبارەت بە کورد لە ڕۆژاوا؟ هەروەکو ڕاگەیەندراوە کە هێزەکان ئاوا زوو بە زوویی پاشەکشەیان پێ ناکردرێت. ئەمەش هەڵوێستێکە لە بەرامبەر ئەم هێرش و ئەم هەڕەشە و گوڕشانەی کە تورکیا بەرامبەر بە کورد لە سووریادا تا ئێستاکانە ئاراستەی کردەوە. پێم وایە ئەمە ڕۆڵێکی گرنگ و بێگومان کاتێکمان تەواو بوو. شماڵ شیری لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری زۆر زۆر سپاس و بەشداریکردن لە بەرنامەی ئەمڕۆماندا. سپاس بۆ ئێوەش. عەبدولحەمید قتی مامۆستایەکی ji xelkê Kobanî ye ku ew û jimarek hevalên wî di sala 2014 de ji aliyê çekdarên DAIŞ ve hatin revandin û ta roja îro cihê wan ne diyar e. Kurê wî Lawîn berî çar salan çû Elmanya û daxwaza penaberiyê ji bo xwe û malbata xwe kiribû. Berî çend rojan me jî bi wî re li Elmanya pêşwaziya malbata wî kir. Li firokxaneya bajarê Dusseldorfê Almanî hestên ken û girî tevlîhev bûn bi gihîştina vê malbata Kobanî ya Kurdên Sûriyê re. Bêrîvan piştî dûrbûna çar salan kurê xwe Lawîn hembêz dike. Lê kêfxweşiya wan bi vê dîdarê ne temam e. Kesek ji vê malbatê kêm e. Bavê zarokan Ebdulhemîd Qetî Ev bû pênc sal in ji aliyê DAIŞ ve hatiye revandin û çaranûsa wî hîn ne diyar e. Ji wê demê ve çavê malbatê li riya vegera wî ye. Bêrîvan dibêje hestê li bendamayîna Ebdilhemîd li cem wê ji mirinê jî girantir e. Em hêvî vegerine teban. Ti caran nate qof min ez bêm ez hetê zorî xwe mesela em hetê xwe bimeşînin ke eno tune, ke eno mirî ye. Bes pir caran jî yanî min temenî dikir mirî ba. Min digot mirî ba, yanî çiqas mesel îsan di va herbê mê Sûrî de mirin, ê me nas û cîran û heval û pir mirin. Min digot ku mirî ba, yanî min ez va şiûre û îhsasî min û zarî min wê pir ji wanî siviktir ba. Gihîştina welatekî aram wekû Almanya cihê kêfxweşiya malbatên penaber e. Lê Bêrîvan dibêje wê di dilê xwe de tim dixwest ev koçberî bê ragirtin. Min dixwest ez werime cem, bes min dixwest tim dereng bê. Min tim dixwest ino dereng bê belkî yanî em dibên yanî istoz jî derkeve bovî xwe derkeve em ya tev werin yan ew belkî derke warê ku barê jî yanî qerar bike nê yanî yanî ey cî ew qerar bike em lê bixwînin em itîfaq bikin lê bimînin min tim werga yanî tim ew îhsasa li cem min hebû ino tim tiştekî li pê min e yanî tim ez nabe xwe ji vê derkê qut kim. Bêrîvan dibêje wê di koçberiya Kobanî de xweziya xwe bi penaberên şerê Sûriyê dianî. Min pir muanatê wer got dîn. Yanî min digot bira em jî pê herbê re hatibin, bira me jî va muanata milet pir dî. Hene ji me bîtir dîn. Bes bira bi malê xwe ba, nêvzarî xwe de ba, bira nefsi şî ba. Bira yanî dîsa herb bû ku tengayî bû ku çi bû, milet gî bi hev re dî, em jî bînê milet ma kes ji kesî çêtir tune yanî merî jî bînê wan. Birayê Ebdilhemîd, Ebdilqadir Qitî ku ji Brîtanya hatibû ji bo pêşwaziya malbata birayê xwe bike, dibêje ew pir dêşe Lê nikare tiştekî bike. Destê me girêdayî bûn. Me nikaribû tiştek jê re bikira. Û bilexas jî ez li derve bûm. Neyî hazir bûm cem wan, cem zarê ku karim tiştekî bikim. De min dî yanî va tiştê tewrî çûçikî ku ez karim bes wan hembêz bikim, wan bibînim. Wextê ku dakevin yekî bibînim li pêş xwe, apekî xwe. Bêrîvan û bi sedan xanim û malbatên wek wê ku li gelek welatan belav bûne, tiştekî nahêvişin ji bo wergirtina agahiyekê. Tenê agahiyekê li dor hezkiriyên xwe. لەو دەستانە دڵتەزینەوە ڕوودەکەینە بەهاری کۆبانی و بەهۆی بارانێکی زۆر ئەمساڵ جووتیاران لە کۆبانی ساڵێکی زۆر باش لە بەرهەمهینانی گەرم و جوو کشتوکاڵیان هەیە. Herêma Kobanê zengîn e bi çandiniya xwe û pirtirî 90 ji sedî xelkê herêmê di çandinê de dixebite û piraniya vê çandinê ceh û genim e ku aboriya xelkê Kobanê li ser e. Û li gor hewaya herêmê her çar yan pênc salan carekê baran pir dibare û mewsim baş dibe û li gor cotkaran gohî sal yek ji salên herî baş e. Yanî ekserî mentiqê jî gicê ye. Milet jî berê xizan e berê. Tu şixul tune kor tune tiştek tune. Ev dû çar. با چار متر زیاد. با سال 88 چتره. چتره با بشکل عام بیه. بشکل عام گی بیه. Tevî ku mewsim baş e lê metirsiyên cotkaran hene ji nexweşiyan herwiha metirsiya herî mezin ew e ku di dema çinandinê de agir pê bikeve. Adil Midris ku 60 şimbil ceh û genim çandiyê diyar dike ku mewsima wî wekî hemû herêmê baş e lê her tirsa wî ku qeze bibin û mewsim zirarê bibîne. خیمە شکل عام جی روجاوا گشکی جی بزراعت خودی دبێ. مری تم هیویدارە رب عالم الحمدلله صد شبابن ام هیویدارن مسمک خوشیش ملت وره ام هیویدار هوالا را مازوت ما ام بکن پاتوس را تراکتور احتیاط بین شوات را همبر ما دجمن هی ام لازم الزاد خم قاید بین و مسلمان مسلمان روجاوا گشکی نه شخص کیه هر ده سالان پنج سالان حسب رحم رب عالمه کج مرة خیرات و خیرج لازمه ام قاید بین حفاظ سر بکن برسخ ما به. Îsal di encama pirbûna baranê de mewsim li herêmê baş e û salên wek vê tê de rewşa aborî li Kobanê baş dibe lê dîsa metirsiyên cotkara li ber çav in ku di salên berê de qezeyên agir rûdane. Mehmûd Balî Dengê Amerîka, Kobanê. û li herêma Germiyana Kurdistana Iraqê gundî ji bo sewalên xwe karên pir giran dikin lê encama ku di wan vedigere ne li gor wî karî ye. Berfirehî di vê raportê de. جاران دەوترا هەر کارێ گرانە بە هەرەوەزی ئاسانە، ئێستا گەرچی لە شارەکان هەرەوەزی و کاری بە کۆمەڵ کاڵ بۆتەوە، بەڵام لادێکانی کوردستان هێشتا نەریتی کۆنیان تێدا ماوە. کاتژمێر شەشی بەیانییە، لە کاتێکدا دانیشتوانی شارەکان نووستوون، بەڵام گوندنشینان سەرقاڵی هاوکاریکردنی یەکتری و برینەکردنی ئاژەڵەکانیانن. کە ئەم خەڵکە ماڵیان ئاوا بێ هەمی هاتێ وەکو هاوکاری بۆ برینە بۆ ئێمە کەشی بە کرێ و بە پارە نەهاتووە هەمی هاوکاریە. بەخوا عەزابی زۆرە حەیوان ئەزێتی زۆرە بەڵێ کاسپێکی حەڵاڵە و کاسپێکی پاک و پوختەیە بەس ئەزێتی زۆرە. بڕینەوەی ئاژەڵ پیاوانی گوندی ماندوو کردووە، خاوەن ماڵیش دەیەوێت بە داوەتکردن و سەربڕینی دوو مەڕ بۆیان، پاداشتی ماندووبوونەکەیان بداتەوە. ژنانیش هەرچەندە ژیانی لادێیان بەلاوە زەحمەتە، بەڵام لە دۆخەکە ڕازین و سەرقاڵی کاری ماڵەوە و ئامادەکردنی خوانی نیوەڕۆن. ئیتر لە خوا بەزیایە نانە و چایە و حەوشە و حەیوان دەرکردن و ئەمانە ئیتر ژیانی لادێ چی ئەنە بە خوارەوەت. گەرچی ژیانی لادێ و بەخێوکردنی مەڕوماڵات کارێکی زەحمەتە، بەڵام گوندنشینان دڵخۆشن بە کارەکەیان. ئەوەی ئەوانی نیگەران کردووە تەنها ئەوەیە کە بەرهەمەکانیان لە ئاست ماندووبوونەکەیان نییە. ژیانی لادێ ئاوەهایە زۆر گرانە سەیرەکەیت ئەم هەموو عەزیەتە ئەم مەڕدارەی ئەیکەیت دوایی بەرخەکەشی ئەو پارە ناکە کە ئەو ناڕەحەتی و بە دەربکە سەیرەکەی لە ئێران و حیوان تێ لە سووریاوە حیوان تێ هەر حیوانەکەی ئەوان پێگەی نەکەی خۆمان ئەو قیمەتەی جاران ناکە سە بۆ نمونە مانگە بەلەی ساکێ بەرخ بان دەوری 6000 کرد ئیسا هاتەتە 4000 بۆ خاوەن حەیوانەکە دەری نایەرێ. نەبوونی کارگە و ئاوڕنەدانەوەی حکومەت لە گوندەکان، وای کردووە گوندنشینان بەشێک لە بەرهەمەکانیان بۆ ساغ نەبێتەوە. ئەم زەلامانە تۆی بینی برینەکەن لەم شوێنایە ئەمە دوای ئەمە تێ مەکینەیە بێرین ئەو خوریا وای لێ هاتە ئەو بازارە وای لێ هاتە بەرو بەرهەمەکەی نەماوە ئیسفادەی نییە تێ دوای ئەوە ئەو کرێکارانە ئەو زەلامانە کە ئەو مێ برینە ئەکەن دوای ئەو ساشتێ مەکینەیە بێرین ئەو خورێ جاران ئەمان فرۆشت جووتی بە 90 دینار 90 دیناری سویسری ئیسە تێ بیخێنە ناو مەکینەوە عەرەبانیەک و بچین دووریش فڕی دەین ئەگەر ئەکو ناو ئەرجێکی پیاوە گۆ پیاوا بێ ئێژە وەڵای کاکە تۆ ژینگەکەی من پیس کردووە جا ئەمە دەورێکی دنیاییە ئەمە دەورێکە کە ئیتر ئاوا تێت و ئەڕوات. هەرچەندە ژیانی لادێ زەحمەتە و بەروبوومی گوندنشینان لە ئاست ماندووبوونیان نییە، بەڵام لە کۆتاییدا ژیانی لادێ بۆ ئەوان لە سەرووی هەموو شتێکەوەیە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. Dara Saguaro sîmbola beyabana Sonoro ya wîlayeta Arizona ye ku bilindiya wê dikare bige 18 metran û ta bêhtirî 200 sal bijî. Agahiyên bêhtir li dor vê darê di vê raportê de. ڕووەکی دڕکاوی سوارۆ گەورەترین جۆرەکانی سوبێرە لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا، ئەوەی پێناسەی بیابانی سنۆرا دەکات و لە جیهانیشدا ناسراوە. ئەم ڕووەکە زەبەلاحە کە بەرزیەکەی دەگاتە 18 مەتر لە زۆربەی درەختەکان بەرزترە. ڕووەکی سوارۆی مەزن بە ستوونی بڕبڕەی پارێزەر داپۆشراوە و زۆر جاریش بە پاسەوانی باشووری ڕۆژئاوا ناودەبرێت. بەڵام سەیرەکە لەوەدایە ڕەگی ئەم ڕووەکە بە قووڵایی 15 سانتیمەتر لە نێو خاکدایە. ڕەگەکانی لە قووڵاییدا نین، بەڵام تۆڕێکی گەورەی ڕەگەکانی وان لە ژێر پێماندا و هەتا بەرزی ڕووەکەکە زیاد بکات، ڕەگەکان فراوانتر دەبن. ئێمە لەسەر ڕەگەکانی ئەم دوو ڕووەکە گەورەیە وەستاوین. بۆ ئەوەی بەرزی ڕووەکەکە 3.8 سانتیمەتر زیاد بکا، ڕەنگە پێویستی بە دە ساڵ هەبێت. بەرزی زۆربەی ڕووەکی سوارۆ دەگاتە 35 بۆ 40 پێ، کە بە ئەندازەی باڵەخانەیەکی سێ بۆ چوار نهۆمییە. ڕەنگە زیاتریش گەشە بکات، بەڵام بەرزایەکەی لەو ئاستەدا ڕادەوەستێت. ئەمریکاییە ڕەسەنەکان زۆر بە ڕێزەوە دەڕواننە ڕووەکی سوارۆ. بەرپرسانی پارکەکە و هاوڵاتیان ئەوپەڕی پارێزگاری لەم ڕووەکە سومبولییە دەکەن، جا ئەگەر کەسێک ڕووەکێک لەوانە ببڕێتەوە غەرامە دەکرێت یان ئەگەری زیندانی هەیە. ڕووەکی سوارۆ لە بەهاردا گوڵی زەرد و سپی دەگرێت و لە هاویندا میوەیەکی سوور. گوڵ و بەری ڕووەکەکە دەخورێن. بەرپرسانی پارکی نیشتیمانی سوارۆ دەڵێن شلەی ناو میوەکەی ڕەنگە خەڵک نەخۆش بخات، بەڵام ئاژەڵ دەتوانێت بە سەلامەتی بیخوات. جۆرەکانی تری ڕووەکی سوارۆ لە خواردنەکانی خۆجێیدا بەدی دەکرێن. سوبێری جۆری ئۆپانچس تەنها جۆرێکە کە دەتوانێت گەڵاکەی و میوەکەی بخۆیت. زۆرێک لە خەڵکان بەتایبەتی گەڵا ساواکان خاوێن دەکەن و قاچ قاچیان دەکەن و وەک فاسۆلیای سەوز لە ڕۆندا سووری دەکەنەوە و پێی دەڵێن نۆپەلیتۆس. یەکێک لە چێشتخانەکانی شاری توسان لە ئەریزۆنا گەڵای سوبێری سوورەوەکراو لەگەڵ ساسی سیر پێشکەش دەکەن و تامی باینجان دەدات، هاوکات گوڵی ناسکی ڕووەکی سوبێر هاوڵاتیانی ناوچەکە شیرینی لێ دروست دەکەن، هەروەها جەلی و تەنانەت شەرابیش. ڕووەکی سوارۆ واتا سوبێر لە باشووری ڕۆژئاوای ئەمریکا زۆر ناودارە و ساڵانە چەندان ملیۆن بۆ بینینی سەردانی ئەو هەرێمە دەکەن. بەرێ کەک جانی شتێکی باڵکێشە بەڕاستی گیهاک وەها بڤێ بلندی داهیا هان لێ بەیابانەکە وەها بێز باوەڕم تژی لێ دەرێ مای وایە من لەم ناوچانە بوومە ئیالەتی سنوورە لە بەری مەکسیکە لەم بەریشەوە ئەرزیۆنا و نیو مەکسیکۆیە ئەم خواردنە هەمیشە لە بازار بەدەست دەکەوەدان لە ماڵانی شای زۆر جار کردێنە بۆ باڵکێشە بینەر هێژا لە ڤرام دگن داویە کورد کونەکشنان لەها تا جارا بێ بمینن خێر و خۆشیەدا بمینە خۆش.